ئەم کاتەتان باش. ئەمەوێ ئەم بە دروست بکەم، تەنها ئەم بە نەک بۆ ترشات، بۆ لەفە واتە بۆ فەلافل یاخود بۆ هەر لەفەیەکە پێمان خۆش بێ لەگەڵی بخۆین، بەس ئەم بە دروستەکەین ئێستا. ئەویش بەم شێوەیە ئاماداکرێت. منم بەهاراتم هەیە، ئەم بەهاراتە لە ئەوروپا شەر هەیە، 50 گرامە بەو شێوەیە نووسراوە ئەن بە بەهاراتی ئەن بە. ئەمە هەر ئەوە دەرەچێت، ئەو هەموویەتی ئێستا کردوومەتەوانێ ئەوە نەدەرەچێت، بۆنێکی زۆر زۆر خۆشی هەیە. خۆی گە لە کوردستان بیت یا لێەوە بتانی بهێنی ئەمبەی ئەوێ بینی فەلەکان خۆشترێکە، بەڵام من لێرە ئەوم دەستکەوت. ئەوە نابێت، تقریبان ڕبعی کوپەکە ئابێ. بۆ ئەو ڕبعی کوپە دو کوپ خەلمان پێویستە، خەلی سێ و توانی یاترێ بسمیلە بەکاربێنی. خەلەکە جوان ئەکوڵێنیت لەسەر ئاگریکی مامناوەند، پێویست ناکات زۆر زۆریش سەریع بێت، تاکو خەلەکە قوڵپە و ئەکوڵەکە کوڵا یاشتم کە کوڵا. پاشان بەهاراتەکەی تێکەین، بەهاراتی ئەن بکەم. بەو شێوەیە وەکو ئەبینن ئێستا لێ گەڕین تاکو جوان بکوڵێت کە کوڵا ئەن بەکەی تێکەین، و پاشان تێکی ئێین. پێویستەکە باش باش تێک بیری، ئەتوانی بە دەستێکی بێ واتە بە کەوچکێک بە یاخود بەمە. بەمە باشترێکە بۆ ئەوەی کە زیاتر خەز بێتوانێت و هیچ کڵۆیەکی تێ نەکەوێ و وەکو وردە زیخێک دەرەچێت دوای ئەگەر جوان نەوتوان بێتەوە و جوان نەوکوڵان بێ. ئێستا بەو شوێ لێ گەڕێن تا کەمێک خەلەکە بکوڵێ، پاشانەوەی تێکین و تێکی ئێین و لەسەر ئاگر بێت تا ئەو کاتی لینجە بێتوانێت و خەستە بێتەوە. توانی لەگەڵ لەفەیە پێشکەشی بکەی بۆی کە بۆ ناو لەفەکە یاخود بە هەر جۆرێک کە پێت خۆشە. ئەشتوانی هەمان تەریقە بۆ ترشیات بەکاربێنی، واتە لێرە بیکوڵێنی تۆ خەستی بکەیتەوانێ، پاشان کەرەستەی ترشیات بێنیت خەلی زیاتر بەکاربێنی و ئاوی کوڵاو بەکاربێنیت و ئەو ئەمبەیەش کە دروستی کردووە تێکەڵاوی ترشیاتەکەتی بکەی، ئەبێ بە ترشیاتێکی خۆش. ئەزیزان و ئابینن، خەلەکە جوانە کوڵێ، من ئەمبەکەی تێکەم نیوکوب و ئەبێ جوان تێکی بم تا ئەو کاتەی وردەی نەمێنێت. بۆ شێوە ئێستا من تێکی ئێم تا کوردی نەبێت و پاشان تاکو خەستە بێتەوە و لینجە بێت، من تێکی ئێم و لەسەر ئاگرەکە، بەڵام بەجێ نایاڵم لە بەروی هەڵەچێ، ئەبێ ئاگامان لێی بێت و بە دیاریەوە بین، چکە کاتێکی زۆری ناوێت. هەر بەو شێوەیە ئێستا جوان تێکی ئێم. ئەزیزان، ئەوەش ئەمبەکە بەو شێوەیە ئامادە، بەو شێوەی کابینن زۆر زۆر خەست و زۆر جوانە و تامێکی زۆر خۆشی هەیە. بێ ئێوە ناخۆش، من فەلافلم بۆ ئامادە کردووە بەو شێوەیە، و پێشتریش فەلافلم پۆست کردووە لە پەیجەکە، ئەتوانن سەیری بکەن. فەلافلەکە زۆر خۆش دەرچووە، دوو ڕۆژە نۆکەکەم بۆ خوسانووە بەو شێوەیە لەگە سەوزەوات و بەهارات تێکەڵم کردووە و سورم کردەوە لە ڕۆنا. توانن لە یوتیوب هەر دام بەزان و پۆستم کردووە کە چۆن ئامادە یەکەم.